خشکی بەڕێزم خۆشەویستی بۆ مێردەکەت دەرببرا ڕقی کۆنی لەگەڵ بەکار مەهێنە هەموو ڕۆژێ مەلەفەکانی ڕابردوو هەڵ مەدەنەوە بابرینەکان ساڕێژ بن وەکو نەخۆش سەیری بکە ئەم نەخۆشانە پێویستیان بە چارەسەر هەیە من دڵنیام ئەو پیاوەی تۆ مادام چەند جارێک هەوڵی داوە کە بە ئیزنی خوای پەروەردگار باش بێ ئەگەر تۆ دڵسۆزانە ڕقەکانی ڕابردوو لابی ولا پەڕەکۆنەکان نەهێنێەوە مەیدان بەویستی خوای گەورە ئومێدەوارم ژیانتان بەرەو باشی بڕوە ئومێدەوارم کە بەرەو چاکی بڕۆن ئێمە لە وڵاتی ئێمەدا خەستەخانەمان هەیە نەخۆشخانەمان هەیە بۆ چارەسەری نەخۆشە دەستەیەکان ئەگەر وەکو حکومەتەکەی کە خەستخانەکانی بەکەڵک نایە بەڵام خۆ خەستخانەی ئەهلی هەیە ئەو کەسی کە پارە لە جیفانیا بێ لە دەرەوەی وڵاتیش بێ ناوخۆی وڵات دابێ لە خەستخانەی پێشکەوتوو دابێ خۆی چارەسەر دەکات چارەسەری نەخۆشیە جەستەییەکان ئەگەر ئەللاه بڕیاری لەسەر بێ کە ئەشافیە شیفات بۆ دێ چارەسەری نەخۆشی دەروونیەکان دەکرێت چارەسەری ئێستا ئەمڕۆ کەسانێک هەیە بە جەستەی خۆی تۆزێ ناڕازیە نەشتەرگەری لوود دەکرێت نەشتەرگەری لێو دەکرێت سلیکۆنی تێدەکرێت ئەرەو مادانی بەخۆ من ناوەکانیان شکر نازانم و جەناب لەوە چێ بیست بێتێت چی دەکرێت و چی ناکرێت بەڵام یەک گرفت هەیە لە وڵاتی ئێمەدا ئەگەر ژن و مێردێک بە یەکەوە نەگونجاو بن شوێنێکمان نییە دەستگایەکمان نییە نەشتەرگەری ئامەی تێدا بکرێت چۆن ئێستا بەداخەوە لە وڵاتی ئێمەدا بەس بیر لەوە کراوەتەوە سەنتەری جوانکاری فلان شوێن سەنتەری فلانک شوێن فلان دکتۆر گیرا فلان کەس سەقەت کرا باشە بۆ جوان سەنتەرێکی جوانکاری ئەخلاقمان نەبێ وەڵاهی من بلا ئەمە پێشنیار دەکەم پیاوانی بەڕێز هەن دکتۆری پسپۆر هەن کە زۆر بماندایان ناسین بڕم بێ پێویست بە ناوهێنان نەکە مامۆستای ئاینی بەتوانامان هەن کەسانی وەکو بەڕێستان هەن زمان شیرین تەنانەت پیاوانی پیاوماخۆڵی قسەزانی ناو کۆمەلگا ئەگەر سەنتەرێک هەبێ بۆ ڕاستکردنەوەی ئەخلاق قسەیەکی جوانی دکتۆر محەممەد عەبدوڕەحمان العەریفی مامۆستای زانکۆ و نووسەری بەتوانا و تارخوێنی مزگەوتم خوێندەوە دکتۆر محەممەد عەبدوڕەحمان العەریفی دەڵێ هەندێ مرۆڤ پێویستیان بە نەشتەرگەری جوانکاری ناخ هەیە جوانکاری ناخ ئێستا خەڵک هەر گرنگی بە جوانکاری جەستەی دەدا بەڵام جوانکاری ناخ بەتایبەت بۆ هاوسەری ناکۆک وەکو چی دەڵێ وەکو گەورەکردنی دڵ ئاخۆخۆ دڵ چۆن نەشتەرگەری دڵ دەکرێ با نەشتەرگەری گەورەکردنی دڵی مرۆڤەکان بکرێ بەڕاستی قسەیەکی جوانە وەڵاهی من لەو بڕوایە دام ئەگەر ئەو سەنتەرە لە کوردستانە هەبوایە ئەوانەی کە تێیدان پولەچی نەبن هەر چاویان لە پارە نەبێ هەر ئەوە نەبێ سەعاتێک لەگەڵ فڵان کەسادا دەنیشم و 50,000 لێ بستێنە هەر شتێک بوو بە پارە و پارەکاری و تەماحی گیرفان خوا بەرەکەتی تیا لێ هەڵدەگرێ هەر شتێک ئینسان لە پێناوی خوای پەروەردگارە کۆمەڵە خەڵکی پسپۆڕ سەرە ڕای پیشە و ژمەعیشەتی ژیانی خۆیان و بژێوی ژیانی خۆیان کە دابین بوو هەفتەی دوو ڕۆژ ڕۆژێک دابنێن لە بەیانی تا ئێوارە ئەم نەشتەرگەریانی تێدا بکەن بۆ نمونە ئەم پیاوەی بەڕێزت ئەوە دڵی بچوو بووتەوە نەشتەرگەری دڵی دڵگەورەکردنی بۆ بکەی یعنی بە چەند محازەراتێک لە ماوەی مانگێکە بە 30 دانیشتن بڕواتان هەبێ مرۆڤ زۆر زۆر قابیلی گۆڕانە من تەواو بڕوام وایە لە سیرەی پێغەمبەری خواوە سەلی الله علیه وسلم تەماشاکە ئەو سەحابانەی کە پێشتر مەشروب خۆر بوون ڕیباخۆر بوون پیاو کوژ بوون کچیان زیندە بەچاڵە کرد پێغەمبەری خوا سەلی الله علیه وسلم لە فترەیەکی زەمەنی کەمە کە نووری ئیمان چۆ دڵیانەوە بزانت چۆن گۆڕانکاری بەسەر هێنان چۆن بوونە فاتیحی دڵەکان چۆن بوونە مرۆڤە دڵگەورەکان چۆن ئەو سەحابانە چەند بەبەزەیی بوون تەنانەت مێژووی مرۆڤایەتیان سەر لەبەر گۆڕی لە شوانی حوشترەوە بوونە شوانی میلەتان لەوەی کە یەکتریان دەکوشت ئازادیان بە وڵاتانە پەخش دەکرد کەواتە مرۆڤ دەکرێن نەشتەرگەری گەورەکردنی دڵی بۆ بکرێ بەویش بەم قسە جوانانە کە لە سەنتەرێکە لەلایەن خەڵکانی پسپۆڕ و خواناس و کۆمەڵناسەوە بۆیان بکرێ هەروەها دەفەرمێت لابردنی ڕق ئێستا ڵەن گرەیەک لە لەشی فڵان کەسە پێویستە ئەو گرەیە لا ببرێ ڕواتان هەبێ وەکو چۆن ئەوە بەنج دەکرێ و دوای گرێکە لا دەبرێ و مەسافێک عیلاجی ئەدرێتێ ئەو ڕق و قینانەی کە لە ناو دڵی ژن و مێردان لە سەنتەرێکی ئاوادا دەتوانێت دڵەکان پاک بکرێتەوە مرۆڤەکە سینەی پاک دەبێتەوە بە دەروونێکی ئارامەوە دەچێتەوە ناو خێزانەکەی وەڵای جارشکە کێشەیان نابێ شکاندنی خانەکانی شەڕ لە ئینساندا چۆن دەڵێن ئەو خانە سەرەتانیانە ها لێزەری لێدەن خانەکان دەشکێنن مرۆڤەکە لە سەرەتان بەویستی خوارزگاری دەبێت لە شێپێنجا ئەڵێ مرۆڤیش پێویستی بەوەیە خانەکانی شەڕ کە لە نەفسدان
ليزريان لدي او ليزرانا اتكاني قران فرمودشيرين كاني پیغمبر صلى الله عليه وسلم تشيروكو بسرحات واقعيه برمانا كان قصه شيرين كان اواني بسبوري اولا قصيب وبكان ام نفس هذا بيته ويست ام يديتو خشك باشكم نفسي بيزبو يعني نفسي لوقت يا خو دستي الحمد لله بدستي افرتك نكوتو بلام هر شاد ما بو افرت بي راب وردو كلمه خوشويستي بو ناردو لوقت الجناب شل رقي اويك او خيانتي لك دو لرقي اويك بوت خراب بو لرقي اويك عزيتي دروني دايو جستي دايو دنگت بسراد هل دبره لوقت تو خوشويستي ندابت بو گسه بنامه يك بيش راب بيري زور بي شادمانه زور حزب مرتاحي دكا بو دكري او خانه بيساني نفس بشكندرين دكتور عريفي ده فرميه بركد نوي وجدان لاواز كان يعني استك انا دلن كسي تشالو تشول ده بيستياتي ام تشالو تشول ده بردا كانو نازمو ماداني كتي ده كري بيستك صاف ده بيتوان انسان كي بتمنو كو گنجي كي ده كري تو والله او تشالو تشولاني لي وجداني مروف داون او تشالو تشولاني كجنيك برامبر بي پياو كي وكو پيويزني پياك برامبر رجنك كي وكو پيويزني تشالو تشولي تي ده لي وجدان ده چون كتو اي وجدان تهبه كچيك مالي باكي بزي هشتول پيناوي تو ده کرک مالو باو کو کسو کاری بزیش تو هاتو لگل تو دا خاتون دژی آماده شو روش که ثابت که افرتکش آماده همو کسی واز لینا ولا مالو دای که تیب که بو من دالا کاند مالو میواند بو باری و باری حیا و حرمتت پاریز انسان اگه وجدانی هبه والله دبه زول لگل حوصری دا پیش همو خلق باش به بویا او نشترگریانا که لکردستانی ایمه دا ولی تواوی جهانی اسلامی و جهانیش بگشتی دا برزن عرضم کردن خستخانه پیشکوتو هی اگه پاره تبه و چاره سرکنی نخوش جسته یکن هر و ها ام همو سنتری جوانکاری هی با جوانکردنی رخصاری مرو بکن بلان بداخوام جاره که تریش تأکیدی لسردکم و خوزگه سنتری که بویایا اوانی که تیا دادنیشن لما مستای آینی باریس لو تارخوینی مزگود لما مستایانی زنکو لپسپورانی درون ناس اوان نشتگری گوره کردنی دل لابردنی رخوقین شالو چولکانی کله وجدان مرو پکان ده او سرکان پیدا بون پریکنه وا خانکان شر لنفس انسان ده بل یزری ایمان بشکنن والله او جنو مرده بروات ان هبه دوای مانگ دو مانگ لو محاضرانا دل نیابه کو تایبه چه شکان یاندی بویا خوشک باشکم نا امید مبه برحمتی خوای گورا آرام بگرا اما امش دعای خیرت بودکین و همو اوانی کو کوتوشن بلام بردوام پیش اوی زور چاوری گورانکاری لمردکت بکی گورانکاری لاخلاقی خوش داب که اما لبرای خود ورگرا خوش که باشتا کم یعنی اوانده که دعوا دا که استان مردکت که بخرابی دا بینی و بدلنیایش و او کارانی که شرع نهی لیا کردونو هر مروف یک انجامی هم دا خرابا خراب لو خراب تر نی انسان سنورکانی پر وردگار بشکنه نویش نکر به و پاشان اهلی نادی و عرق خوار نو به خوا و سکاتی به خیزانی بکا و قصد زبر و قصد راق و دل راق برانبری اما هموی خرابه و لوتککانی خرابن بلان پیش اوی تو دعوه بکی مردکت بگواره لگل تا و دوارم خود بگواره توش پیوندی لگل پروردگار تا به حس که زور دعای خیری بابکا دعای شری لیمکا دعای هدایتی بابکا و یا الله او باوکی دو من دالما دوانزه سال ایمه هاو سرین نهینی لنوان من دا هیا او نهینی جنو مر به اکتوا بینیویانا با کودایک شرم دکه لای باسی که با خوش کبره باز نکره با شاشه باز نکره با او نهینی پاراستنی به امانت شرعی به گیشتوین بابی پاریزین دکره دیوارکان درزیان تیده بی بلام خوش که باشکم دکره درزکان پر که نوا نکره هر خانو یک دوسیه درزی تیده بو یه متی انتیه کلیه ببسی نو بی تقینی نوا جیانی هاوسری جوایا بر روات تان هبی جیانی هاوسری درز و کلینی زوری تیده که بی بلام دکره چاکی کین بلام چاکر نکه یکم جار استاب خوشکل من نامه ادا گلی هیل میاد دکی دکری یکم زار تو خود چاکی خود به تحمل کی لی برده بی رقکان را بردو لا بی دعاب کی الله هدایتی بده سبحانه و تعالی دعای خیری بوب کی و تو رفتار کانی لگلا باش کی استا ول زور بی پیاو کتوشی خیانت دبی و آفرت یک بنامه یک اگر عرض میکنن با خواب زور بی پیا را بارد نه پیا را دبیره هی اول مال و تیری خوشویستی نیا اون دقت آمیزی خوشویستی و دوشی جوانی پیا بخشه و شکانی تر لدره و نشن به مشکیده انسان اگر بیتو معده تیر به تواو تیر به به اشتیای خو خوردنی خوار خوشی خورده به بخوا بونی کباب خانه کبلات یده پره لوتی بو اوال نه کا بلا انسان که گدی خالی بو هیچ چی نه خورده بو خورنی بدلی خو دز نکات بو به همو به بونی بداخ کردنی کریش
تلن جودریش یان داخل وزن بونی که باو دوتی چی و اولی دکا بوی دبی خوشکانیش به همان شوا برانیش به همان شوا پیش وای دوای گرانکاری لبران برکن و خوشیان دبسنوا و خوان دبسنوا و خوای پروتگاریش دلکان دگاره او دلانی که دلین زور رقن با امیدی خواد ابن دل نرمتری مروف او هاو سری که تو لی بیزاری و دوای چار سردکی چند قصه چی خیر من کردوها دعای خیری شد بود که این امیدوارم روشگار اگنامه من بو بنوسی و پیوندی من پیوب که که هاو سرکت بود تباشترین هاو سر و امیدم وای خوشترین جانتان هبید.